ڕۆی گشتی نزیکەی چل پاڵاوگەی دەوروبەری شاری هەولێر لە سەر جادەی گوێر دێتەوە ئێرە. ئێرە کۆتایی ئاوەڕۆکەیە. ئەم ئاوەڕۆیە هەموو ئەو موادە کیمیاییانە لە خۆ دەگرێت کە لە دەرەنجامی دوو قۆناغی پاڵاوتنی نەوت و گاز دروست دەبن. یەکێک لەو ماددانە کە زیانبەخشە بۆ مرۆڤیش بە شێوەیەکی ڕەنگزەرد خۆی دەرخستووە گۆگردا کە لەگەڵ ئەو چەندین مادەی دیکەی لەم ئاوەڕۆیەوە تێپەڕ دەبن تێکەڵ بە سەرچاوەی ئاوەڕۆی هەولێر دەبنەوە. وە لەسەر ئەو سەرچاوەی ئاوەڕۆیە چەندین زەوی کشتوکاڵی لەیە کە سەوزە و شینایی پێ ئاو دەدرێت. ئاوی پاک و ئاوی پیست دوو دەستەواژن کە لە نێو خاوەن کێڵگەکاندا باون. زۆربەی کێڵگەکانی نزیک بە پاڵاوگا نەوتیەکان بە ئاوی پیس ئاو دەدرێن. خاوەن کێڵگەیەکی سەوزە دەڵێت کە نەبوونی پاڵپشتی و ئاسانکاری بۆ دابینکردنی ئاوی خاوێن ئێمەی ناچار کردووە کە بە ئاوی پیس زەویەکانمان ئاو بدەین. حکومەتی هەرێم لێ ناگەڕێن بیری لێدەین، لێ ناگەڕێن کارەبای ڕاکێشین، ئەمەوە کارەکەیتی. ئەگەنا هیچ ئەو کارەکە نییە. کەس عەزی لێ نییە بە ئاوی پیس ڕسخەکەی ئاو بدا. هەموو عەزیان لێ بە ئاوی خاوێن، بەڵام حکومەت ڕێگرە، ڕێگریمان لێ دەکا بە پارەی خۆمان بیری لێدەین. دەچین لۆ کارەبا، کارەبامان نادنی. هەر ڕۆژێ هەنجەتێکمان لێ دەبین. لە نزیکترین ئاوەڕۆ بە چەند کێڵگەیەکی سەوزە سێ نمونە لە ئاوەکەمان هەڵگرت. لە تاقیگەی فەرمانگەی ژینگەی هەولێر 22 تاقیکردنەوە لەسەر ئەو سێ نمونەیە ئەنجامدران کە لە هەشتیاندا ڕێژەی پیسبوونی ئاوەکە لە سەرووی ئاستی مەترسیدارەوە بوو. ئەمە زۆر چۆنەڵێت خەتەرە کە ئۆیل ئەنگلیس لێرە لە کۆتاییدا بەپێی قسەکانی پسپۆری تاقیگا ئاوەکە نەک هەر بۆ ئاودانی کێڵگەکان شیاو نییە، بەڵکو مەوادی ناو ئاوەکە بە تێپەڕبوونی کات خاکەکەیش تێک دەدەن. بۆ فەحسی بی ئۆدی و سی ئۆدی و زاید پارامیتەرەکانی تر کە نەتیجە 22 پارامیتەرە لەو 22 تێستا هەشتیان ئۆڤەڕێنجن بە پێی ستاندەری WHO عێراقی. ئەم ئاوە بە هیچ شێوەیەک شیاو نییە بۆ ئاودانی سەوزایی و هەروەها بە مروری زەمان ئەم ئاوە بەکار بێندرێت دەبێتە هۆی لە ناودانی خاکەکە و هەر تەسیرشی لە ئاوی ژێرزەوی ئەبێت. پیسبوونی ئاو چه جۆری خواردنەوەی، چه جۆرێک کە سەوزە و میوەی پێ ئاو دەدرێت بە یەکێک لە سەرەکی ترین هۆکارەکانی نەخۆشیە مەترسیدارەکان ناو دەبرێت. پیسبوونی ئاو واتە پیسبوونی بەکتری ئاو، ئێمە لە کلینیکی زیاتر تەرکی لەسەر ئەو قسەیە دەکەینەوە. تا چەند ئاوە شیاوە لە ڕووی بەکتریۆلۆجییەوە، لە ڕووی بەکتریا زانی یان لە ڕووی مایکرۆبایۆلۆجییەوە. بەڵام پیسبوونی ئاو هۆکاری سەرەکی گواستنەوەی کۆمە لەگەل نەخۆشی کوشندەیە. بە تایبەت یەک لە نەخۆشیەکانی لە وڵاتی خۆشمان سەردەمانێک خۆشبەختانە ئێستا کەمتر بووە کە کۆلێرەیە. بە پێی ستانداردە جیهانیەکان ئاوەڕۆی پاڵاوگەکان لە 5 قۆناغدا پاڵاوتنی بۆ دەکرێت و دواتر بۆ ئاودانی کێڵگەکان بەکاردێت. تاوەکو ئێستا لە کوردستان هیچ سیستەمێک نییە بۆ پاڵاوتنی ئاوی پاڵاوگە نەوتیەکان. بە پێی ئامارەکانی ڕێکخراوی تەندروستی جیهانی ساڵانە لە جیهاندا نزیکەی 500,000 کەس بەهۆی جۆرەکانی ئاوی پیس گیان لەدەست دەدەن. هەروەها 122 وڵاتانی تازە پێگەشتووی جیهان بێبەشن لە سیستەمی خزمەتگوزاری گونجاو بۆ پاڵاوتنی ئاو. هادی سەلیمی ڕووداو، هەولێر.